با تەوەری دووەم درێژە بە بەرنامەی بەیانی باش کوردستاندا دەدەین. لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە هەڵسەنگاندنی خود دەکەین، واتە چ کاتێک تاکێک پێویستە پێداچوونەوە بە خۆیدا بکات لە هەموو بوارەکانی ژیانیدا، لە چ کاتێکدا پێویستە بوەستێندرێت و لە هەمان کاتدا خۆی بگۆڕێت. ئێمە بێگومان کە باس لە هەڵسەنگاندنی خود و هەروا بە خۆدا چوونەوە دەکەین، زۆر بواری جۆر بە جۆر دەگرێتەوە. ئێمە هەوڵدەین لەم تەوەرەدا بوارە جۆربەجۆرەکان بە ئێوە بخەینە ڕوو، بێگومان گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم ئەویش بە میوانداری کاک پشتیوان حەمە سەعید کە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بەشێکی ڕاستەخۆ لە کەلارەوە لەگەڵمانە. سڵاو لێبێ و بەیانیت باش، سوپاس بۆی لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا بەشداری. ئێمە کە ئەمڕۆ ئەم تەوەرەمان تەرخان کردەوە بۆ هەڵسەنگاندنی خود، چ کاتێک پێویستە هەڵسەنگاندنی خود لە تاکێکدا بکرێت، لە هەمان کاتدا کە تاکێک پێویستە بە خۆیدا بچێتەوە لە پەیوەندییەکاندا لە دەوروبەردا، ئەمە چۆنایی دەبێت؟ بەڵێ کاک پشتیوان گوێبیستی منی ئەمێ بزانم هەڵسەنگاندنی خود یاخود تاکێک هەڵسەنگاندنی خود ئەنجامدا چۆن دەبێت بێگومان ئێمە کە باس لە خۆدا چوونەوە لە تاکێک دەکەین بواری جۆر بە جۆر دەگرێتەوە پێویستە ئەمە چۆنایی ڕووبدات لە تاکێکدا چۆن بڕیار بدات ئەم گۆڕانکاریە لە خۆیدا باسی لێوە بکات بەڵێ دیارە کاک شوان گوێبیستی منیەتە ئامادە دەبێت من ئەمێ دووبارە تەوەری ئەمڕۆ بەبیر ئێوەی خۆشەویست بهێنمەوە ئیش باس لە هەڵسەنگاندنی خود دەکەین بێگومان هەڵسەنگاندنی خود لەگەڵ لە پەیوەندەکانی دەوروبەردا چ خێزان بێت یاخۆ پەیوەندی تردا بێت هاوڕێتی بێت لە هەمان کاتدا لە شوێنی کارەکەتدا بێت لە دەوروبەردا بێت لە گفتوگۆدا بێت بۆ منە تۆ کە ئەبینیت لە نێو مجتەمەعێکدا کۆمەڵگای چ کاتێک پێویستە تۆ هەڵسەنگاندنی خۆت ئەنجام دەیت یاخود کە کارێک ئەنجامە دەی لە هەمان کاتدا پێویستە ڕۆژێک تۆ تەرخان بکەیت لە هەفتەیەکدا یاخود لە ڕۆژێکی کاملدا تۆ کۆتایی کاتەکانت تەرخان بکەیت من ئەمڕۆ چ کارێکم کرد ئایا ئەو کارانەی کە من لە هزرمدا بوو یاخود لە خەیاڵمدا بوو بە باشی ئەنجامدا چ کاتێک پێویستە گۆڕانکاری لە خودی خۆما بکەم چ لە پەیوەندیەکان بێ یاخود لە شوێنی کاردا بێت لە دەوروبەردا بێت هەروەها بەشێک لە دەبینین لە زۆر دەوروبەردا گۆڕانکاری بەسەردا دێت تاکە گۆڕانکاری لەگەڵ ئێمە دەکات یاخود ئێمە پێویستە گۆڕانکاری بکەین یان تۆ ئەکا ئامانجێکت داناوە پێویستە بگەی بۆ ئامانجە پێویستە گۆڕانکاریەکان لە تۆدا چۆن بن دەکرێت ئێمە هەڵسەنگاندنی خۆمان بکەین و باس لەوە بکەین ئایا ئێمە دەتوانین ئەم کارە ئەنجام بدەین یاخود نا لە هەمان کاتدا بەشێک باس لە گرنگی یاخود هەبوونی ڕەخنە دەکەن لە خودی خۆتدا بۆ منە کە تۆ باس لە ڕەخنە دەکەین مەرج نییە هەر دەوروبەر ڕەخنە لە تۆدا بگرێت بەڵکو ئەوەی گرنگە ئێمە لێرە ئاماژەی پێ بکەین ڕەخنەگرتن لە خودا واتە لە تاکی خود هەبێت بێگومان من گفتوگۆی ئەم بابەتانە دەکەم ئەویش کاک پشتیوان کە ئەمڕۆ میوانی تەوەری دووەمی بەرنامەی بانی باش کوردستانە کاک پشتیوان گەر گوێبیستی منی ئەمە بزانم هەڵسەنگاندنی خود لە تاکیکدا چۆن دەبێت لە هەمان کاتدا چۆن ئەم بڕیارە بدات لە خۆیدا کە خۆد پێداچوونەوە لە خۆیدا ئەنجام بدات. بەڵێ بەیانی جەنابت باش و بەیانی هەموو گوێگرانی NRT باش لە ڕاستیا پرۆسەی هەڵسەنگاندنی خود پرۆسەیەکی گرنگە و پرۆسەیەکە ڕاستەخۆ پەیوەندی بە تاک خۆیەوە هەیە چونکە لە ڕاستیا بریتە لە هەوڵی تاکە کەس بۆ ئەوەی پێداچوونەوە بە بە کۆی بیرکردنەوەی خۆی و تواناکانی خۆی و ڕۆڵی خۆی لە کۆمەڵگەیا بکات کە ئەمە پرۆسەیەکی ئاڵۆزە کە لەبەرئەوەی تاک لە ڕاستیا پێویستی بەوەیە کە لە ڕووی عەقڵیەوە لە ڕووی توانای بیرکردنەوە و مەهارات و skills ەکانیەوە پێداچوونەوە بەخۆیا بکات چونکە لە ڕاستیا ئەو توانایانەی ئینسان، توانا عەقڵیەکانی، skills و مەهاراتەکانی کە لە کۆمەڵگەیا هەیەتی، ئەوە ڕۆڵ و پێگەی ئینسان لە کۆمەڵگەیا دیاری ئەکا. دیارە حەتمەن قۆناغی یەکەمی ئەم ئەم هەوڵە شەخسیەی ئینسان، ئەم هەوڵەی کە تاک پێویستە بیدا بۆ بەخۆداچوونەوە، ئەوەیە کە ئینسان دان بنێ بەوەیا کە پێویستە زیاتر بزانێت، پێویستە هەمیشە خەریکی چاکسازی شێوازی بیرکردنەوەی خۆی بێ. دیارە هۆکاریش ئەوەیە کە ئینسان گۆشەنیگای بۆ هەڵسەنگاندنی یان حوکمدان لەسەر ڕووداوەکان و پەیوەندییەکانی لەگەڵ دەوروبەریا لە کۆمەڵگەیا پشتەبەستێ بە بنەمای بیرکردنەوەی ئینسانەکە، پشتەبەستێ بەو بەهایانەی کە ئەو ئینسانە. یان ئەو تاکە لە کۆمەڵگەیا هەڵیگرتووە. هەر بەربنەمای ئەمەش پێویستە کە ئینسان یانی بۆ ئەوەی بتوانێت ڕۆڵ و پێگەی لە کۆمەڵگەیا ڕۆڵ و پێگەیەکی باش بێ و تاگێکی ئیجابی بێ لە کۆمەڵگەیا پێویستە بە بەردەوامی ئەم پرۆسەی هەڵسەنگاندنی خودە جێبەجێ بکات دیارە ئەوەش هۆکار و ڕێگەی خۆی هەیە بۆ ئەم پرۆسە ئاڵۆزە کە پێویستە تاک بە بەردەوامی ئەمە پرۆسەیەکی تاوان بەردەوامیشە هەوڵێکە کە پێویستە تاک هەمیشە ئەوەی لەبەرچاو بێ بۆ ئەوەی بتوانێ بەردەوام مواکەبە ینی لەگەڵ ڕووداوەکان لەگەڵ پێشاتە تازەکانی کۆمەلگەیە لەناو پەیوەندەکانیا لەناو ئەو دەستگای کە کاری تیاکە بڕە هەمیشە پێویستی بەم بەخۆداچوونەوە سەنگاندنی خودە هەیە. بەڵێ تۆ لە قسەکاندا کاک پشتیوان ئاماژە بەوە کرد کە ئەمە پرۆسەیەکی بەردەوامە. لە هەمان کاتدا باست لە چاکسازی بیرکردنەوە کرد کەواتە بەردەوام دەبێت تاکێک لە ڕۆژەکە لە ڕۆژێکدا بۆ منە کە بەردەوام لە دەرەوە کار دەکات پێسە کاتەکانی کۆتایی ڕۆژەکەی بۆ ئەو تەرخان کات بەردەوام بیر کاتەوە کە ئەمڕۆ چیم کردووە چیم ئەنجام نەداوە لەگەڵ دەوروبەردا چۆن بم کەواتە پێویست ئەم چاکسازی بیرکردنەوە بەردەوام ڕۆژانە لە تاکێکدا هەبێت یاخود کە بەربەستێک هاتە بەردەمی ئەو کاتە بڕیار بدات گۆڕانکاری بکا. بەڵێ مەسلەی هەڵسەنگاندنی خود بەڵێ وەکو بە ئاماژەم پێکرد پرۆسەیەکی بەردەوامە پرۆسە بەردەوامەکە لە دیار ئەمە دەرەنجامی بیرکردنەوەیە دەرەنجامی ئەوەیە کە ئینسان پێویستیەکان یان ڕووداوەکان کە دێنە پێشەوە بێگومان ئەبێتە پاڵنەر و هاندەر بۆ ئەوەی ئینسان هەمیشە لە پرۆسەی خۆنوێکردنەوە و پرۆسەی گۆڕانکاریکردن لە خود و هەڵسەنگاندنی خۆیان بێ. پرۆسەی هەڵسەنگاندنەکە دیارە جیاوازە لە پرۆسەی بەخۆداچوونەوەکە، عەفو، یان پرۆسەی پێشخستنی خودەکە. پرۆسەی هەڵسەنگاندنەکە بێگومان پەیوەندی بەوەیە کە تۆ ئەو کارانەی کە ڕۆژانە ئەنجامی دەی پێویستی بە پێداچوونەوە هەیە، بێگومان پێویستی بە هەڵسەنگاندن هەیە. تۆ بزانی ئەوانەی کە لە ڕۆژێکا لە فەرمانگەکەت، لە ناو خێزانەکەت، لە کۆمەڵگە، لە بازاڕ، لە شوێنی کارەکەت کە تۆ ڕۆژانە ئەوەی جێبەجێ ئەوەی کە ئەدایەکەی ئەوەی کە پێشکەشەکەی بەڵێ بێگومان پێویستی بە هەڵسەنگاندن هەیە ئەو ڕۆژەی کە لە کۆتایی ڕۆژە بەڵام پرۆسەی گەشەپێدانی خود ئەمە پرۆسە گەورەکەیە لە ڕاستیا هەر ئەسڵەن هەڵسەنگاندنی خود هەڵسەنگاندنی کارەکانت لەناو پرۆسەیەکی گەورەترە کە پرۆسەی گەشەپێدانی خودە کە پێویستە ئەمە بەشێک بێ لە مرۆڤ پێویستە بەشێک بێ لە تاک ئەمە ئەو هەوڵەیە کە باسم کرد پێویستە ئینسان هەمیشە خەریکی ئەم پرۆسەی پێشخستنی خودە بێ لە ڕووی عەقڵی و فکری و لە ڕووی کۆمەڵایەتیەوە چونکە ژیان و کۆی ژیانی ئینسان و ئەدای کارەکانی لە ناو پەیوەندیانە ژیان بەخۆی پەیوەندیە کە ئینسان کە مادام لە ناو پەیوەندیایە مادام ژیان بریتیە لە پەیوەندی تۆ لە ناوم پەیوەندیە هەمیشە پێویست بە میکانیزم و ڕێگای نوێ بۆ مامەڵەکردن لەگەڵ کێشەکانە واتە بۆ نمونە ئینسان تاک لە کۆمەڵگەیە کە لە ناو ئەم پەیوەندیەیە کارەکە بێگومان بۆ نمونە پێویستی بە دیاریکردنی ئامانجە و ئەم ئامانجانەش لە قۆناغێک و بە قۆناغێکی ترە گۆڕێ لەوانەیە ئەو ئامانجانەی کە تاکێک لە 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 قۆناغێکی دیاریکراوە یان لە ئیشێکی دیاریکراوە یان لە تەمەنێکی دیاریکراوە هەیەتی لە قۆناغێکی ترا نابێ ئەو ئامانجانە بەردەوام بن ئەبێ ئەم ئامانجانە بگۆڕێت بۆ ئامانجی دیکە ئەمەش لە ڕێگەی بیرکردنەوەوە بێ یان ئەو میکانیزمانە ئەو ڕێگایانەی کە تۆ بەکاری هێنی بۆ مامەڵەکردن لەگەڵ کێشەکان بۆ گەیشتن بە ئامانجەکان، ئەم ڕێگایانە پێویست نییە لە هەموو قۆناغەکانا وەکو یەک بێ، پێویستە بگۆڕێ بۆ ڕێگای تر، ئامانجی تر، چونکە تۆ ئەگەر لەسەر ئەم ڕێگایە بوەستی، لەسەر ئەو ئامانجە، لەسەر ئەو میکانیزمە بوەستی کە هەمیشە مامەڵەت لەگەڵ کێشەکانا کردووە، هەموو قۆناغێک کێشە و ململانێی خۆی هەیە، هەموو قۆناغێک ئاڵۆزی خۆی هەیە، هەموو کێشەیەک متطلبات و داواکاری خۆی هەیە. خێزان، تەنانەت مناڵ، بۆ نمونە مامەڵەکردن لەگەڵ مناڵ لە ناو خێزانە بە گوێرەی قۆناغەکانی تەمەنی جیاوازە، بۆ نمونە لە تەمەنی لە سەرەتاوە تا تەمەنی دە ساڵی ئەبێ بە شێوازێکی تر مامەڵەی لەگەڵا بکەی، بەڵام لە تەمەنی هەرزەکاریە مناڵ بێ بە شێوازێکی تر بە ڕێگا و میکانیزمی تر مامەڵەی لەگەڵا بکەی، بیرکردنەوەی مناڵە بخوێنیتەوە، داواکاریەکانی جێبەجێ بکەی، کەواتە ئەمە بۆ سەرجەم کایەکانی ژیان ڕاستە، ئینسان مادام لە ناو ئەم پەیوەندیایە پێویستە مامەڵە لەگەڵ گۆڕانکارییەکانیان بکات، مامەڵە لەگەڵ پێشهاتەکانی ناو ئەم پەیوەندییە بکات، بۆیە هەمیشە تۆ پێویستت بە ڕێگا و میکانیزمە، ئەم کەواتە ڕێگا و کاک پشتیوان میکانیزمە پێویستە نوێیە ئەو لە کوێوە دێ؟ گۆڕانکاری و ئەو مامەڵەیە بە ئایا شێوەیەکی ئینسان ئەتوانێت ڕاستەوخۆدا بۆ خۆی ڕووبدات؟ بێگومان وەک خۆش ئاماژەو پێکرد ژیانکردن پەیوەندییە. لە نێوان کەسەکاندا، خێزان بێت، شوێنی کارکردن بێت، بوارە جۆربەجۆرەکاندا بێت، تەنانەت لە ناوەندەکانی خوێندنیشدا. بۆ نمونە گەر بێت و پەیوەندییەکی کاڵ هەبێت لە نێوان تۆ و هاوڕێکەتدا، لە نێوان تۆ و بۆ نمونە ئەوانەی لە دەوروبەری تۆدا ئیش دەکەن، پێویستە ڕاستەوخۆ ئەم گۆڕانکارییە ئەنجام بدرێت یاخود پێویستە step by step بۆ نمونە تۆ هەوڵبەی بیگۆڕی یاخود باشی بکەیت وەکو سەرەتای لێ بکەی. ئەم بەخۆداچوونەوە چۆن دەکرێت؟ بەڵێ لە ڕاستیا بەخۆداچوونەوەکە بۆ بۆ نمونە بۆ هەڵسەنگاندنی پەیوەندەکان لەگەڵ ئەوی تر تۆ خوێندکارێکی زانکۆیە تەوێ بۆ نمونە پەیوەندیەکی دروست لەگەڵ هاوڕێکان تا بنیات بنی ئەم ئەم تەوان پەیوەندی گرتن و هاوڕێتی لەناو پرۆسەی کۆمەڵایەتی هەیە کە ئەمە یەکێکە لە لایەنەکانی ژیانی ئینسان لایەنەکانی ئەو پەیوەندی کە باسمان کرد کە لە ژیانی هەموو تاکێکا هەیە ئەم پرۆسەی بەخۆداچوونەوەیە یان ئەم پرۆسەی بڕیاردانە لەسەر پەیوەندی گرتن لەگەڵ ئەوانی ترە، وەکو باسم کرد ئەمە پرۆسەیە، پرۆسەش پێویستی بە ئیشکردن، پێویستی بە بیرکردنەوە هەیە، واتە تۆ ناکرێ لە لەحزەیەکا کە مامەڵە لەگەڵ خوێندکارێکی هاوڕێ تاکەی لە زانکۆ بڕیار لەسەر گۆڕینی پەیوەندەکە یان بچڕانی پەیوەندیەکە بدەیت، دیارە ئەمە دەرەنجامی ئەزموونە، ئەزموونکردن ئینسان چۆن لە کێشەکان درککردن بە کێشە خۆی بەشێکە لە گەشەپێدانی خۆت، واتە من تاکێک خوێندکارێکی زانکۆ کە مامەڵە لەگەڵ هاوڕێکەیەکە بۆ ئەوەی درک بە خراپیەکانی بەرامبەری بکە ئەبێ خاڵە لاوازەکانی بەرامبەرەکەی بناسێ. ناسینی خاڵە لاوازەکانی هاوڕەکەی کە پەیوەندی لەگەڵا گرتووە کە ئەوێ هاوڕێتی لەگەڵا بکە لە قۆناغی زانکۆیە پەیوەندی بە درکردن و هەڵسەنگاندنی ئەم خوێندکارەوە هەیە بۆ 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 بەرامبەرەکەی باشە هەڵسەنگاندنەکە چۆرەگرین هەڵسەنگاندن میکانیزمی خۆی هەیە پێویستی پێویستی بە توانایەکی عەقڵی هەیە بۆ ئەوەی ئەم خوێندکارە بتوانێت ئەم پەیوەندییە بگۆڕێت. لە ڕاستیا ئەمەش ئەمە شتێکی لەحزەیی و خێرا نییە ئینسان بتوانێت ئەمە بکا، چونکە میکانیزمەکانی هەڵسەنگاندن شتێکە تۆ تاک لە خێزانەوە لە قوتابخانەوە هێناوێتی. لەناو ئەو ژیانە کۆمەڵایەتی 18 ساڵی ڕابردووە ئەم ئینسانە ئەو میکانیزمانەی دەستکەوتووە، ئەو توانای قودرەی هەڵسەنگاندنەی دەستکەوتووە، ئەگەر ئەم ئینسانە لەناو خێزانێکا پەروەردە بووبێ، ئەم خێزانە هەوڵی گەشەپێدانی بیرکردنەوە و توانا عەقڵیەکانی ئەم مناڵەی نەبووبێ، یان بەداخەوە یان لەناو پرۆسەی پەروەردەی خۆمانە لە قوتابخانەکانمانەوە کە گرنگی بەوە نادرێت تاک لە ڕووی ئەقڵی و توانای بیرکردنەوە و مامەڵەی دروستەوە مامەڵەی لەگەڵا بکرێت ئەو تاکانێک کە ئێمە گەشە پەروەردەمان کردوون لە ڕاستیا تاکێکی گەشموردە نییە تاکێکی پەژموردەیە تاکێکی ڕەشبینە تاکێکە کە توانای هەڵسەنگاندنی لاوازە ئەو هەموو کێشە کۆمەڵایەتی ئێستا لە کۆمەڵگەی خۆمان هەیە دەرەنجامی ئەوەیە کە تاک لە کۆمەڵگەی ئێمەیە بەداخەوە توانای هەڵسەنگاندنەکە توانایەکی قوڵ نییە، چونکە ئەم توانا ئەبێ ئەبێ لە مناڵیەوە هێنابێتی، ئەبێ خێزان خەمی ئەمەی هەبوو بێ کە ئەم مناڵە ئەو بەها و ئەو ئەو skills و توانا و لێهاتوویەی پێ بدا بۆی بتوانێت لە گەنجیا مامەڵە لەگەڵ کێشەکانی زانکۆیا بکات، لەگەڵ ئەو ئەو هەموو گرفتە ئەبین ئێستا لە زانکۆکانە ئەو ئەو هەموو بەها خراپەی کە ئێساکە لەناو پەیوەندیە کۆمەڵایەتەکانی ئێمایە دەرەنجامی ئەوەیە کە توانای درککردنی ئینسانی ئێمە بۆ کێشەکان لاوازە بەداخەوە چونکە ئەم توانا وەکو وتم پەیوەندی بە توانای عقلی ئینسانەوەیە پەیوەندی بە کۆی ئەو بەهایانەیە کە تۆ هەڵگریت پێویستە پەیوەندی بەو مەهارە یان بەو بەها کۆمەڵایەتیە نوێیانەوەیە کە تۆ بەردەوام update ی خۆت کردوێتەوە کە خێزان update ی بۆ کردویتەوە قوتابخانە update ی بۆ کردویتەوە بازاڕ، شوێنەکان، یانی مادام تۆ لە ناو پەیوەندیەکی کۆمەڵایەتی داخراوای، مادام تۆ لە ناو کۆمەڵێ بەها قەتیس بووی، بێگومان گۆشەنیگات بۆ ڕووداوەکان گۆشەنیگایەکی بچووکە، تەسکە. کە تۆ خاوەنی ئەم گۆشەنیگا تەسکە بی، کە تۆ خاوەن ئەم بەها کۆمەڵایەتیە چەق بەستووە کۆنانە بی، بێگومان ناتوانانی پەیوەندیەکی دروست بکەی، هاوڕێیەتیەکی دروست بکەی، یان ئەسڵەن ئەو توانا و توانستە فکری و عەقڵیەت نییە کە بتوانی پێداچوونەوە بکەی. بۆیە لە ڕاستیا کاتێک ئێمە باسی گەشەپێدانی خۆ دەکەین، ناڵێم ئەبێ بوەستین لەبەرئەوەی لە خێزانەوە نەمانهێناوە، لە قوتابخانەوە لەناو پرۆسەی پەروەردەی ئێمە سیستەمی پەروەردەی ئێمە لاوازە. نەخێر ئەڵێم ئەڵێم هەر بەردەوام بێ، ئەبێ هەوڵی بۆ بدەین، ئەبێ ئیش لەسەرەوە بکەی کە تۆ بە بەردەوامی بۆ نمونە یەکێک لە ڕێگاکان خوێندنەوەیە. خوێندنەوە بۆ خوێندکاری ئێمە، بۆ ئینسانی ئێمە یەکێک لەو ڕێگایانەیە کە تۆ هەمیشە کلیلی نوێت پێ ئەدا، دەرگای نوێت بۆ ئەکاتەوە، میکانیزمی نوێت پێ ئەدا بۆی بتوانی هەڵسەنگاندنەکانت دروست بن، بۆ بتوانی ئەو پرۆسەی گەشەپێدانی خودەی کە باسیەکەین یان کۆمەڵێک میکانیزمی ترمان هەیە جگە لە خوێندنەوە بۆ نمونە. سەردانی ئەو ناوەندانەی کە ناوەندی کەلتورین یا ناوەندی کۆمەڵایەتین بۆ گوێگرتن لە ڕا و سەرنجی کەسانی پسپۆڕ لە بوارە جیاوازەکان، داخلبوونی کۆمەڵێک کۆرس چ لە بواری بێگومان کاک کۆمەڵایەتی پشتیوان چ لە لە دواییدا بواری دێینە سەر یانی هۆشیاری و ئەتەکیەت و چۆنێتی هەڵسوکەوت و بەشداریکردن لە ڕەفتارکردن و دەورەتانی کە بیرکردنەوە. تایبەتە بە بەرزکردنەوەی هۆشیاری لەم بابەتەدا لە هەڵسەنگاندنی خوددا. بەڵام با بێمە سەر ئەوەی کە ئێمە چ کاتێک لە هەڵسەنگاندنی خوددا پێویستە بڕیار بەین یاخود بوەستین لە پەیوەندیەکانی دەوروبەردا. دیارە من لە پەیوەندیەکاندا مەبەستم لە هاوڕێتی یاخود لە پەیوەندیەکانی دەوروبەری لە شوێنی کاردایە. ئەوانی بە تایبەت زۆر ڕەخنەمان لێ دەگیرێت لە نێو جەم موجتەمەعی بۆ نمونە لە نێو ئەو دانیشتنەی کە تۆ لە کارەکەدا دانیشتووی یاخود ئەوانەی کە بەردەوام ئازار دەدەن و ڕەخنە لێ دەگرن. پێویست دەکات لە هەڵسەنگاندنی خوددا بڕیار بەین بوەستین یاخود قەتعیەن پەیوەندیەکانیان بکەین لەگەڵیاندا. بەڵێ دیارە وەکو باسمان کرد مادام ژیان پەیوەندیە بێگومان قەتعکردنی پەیوەندی گۆشەگیری لێکەوێتەوە ئەمە دیاردەیەکی باش نییە و هەڵسەنگاندن بە هیچ شێوەیەک مانای داخستنی دەرگاکان بەسەر خۆتەوە بڕینی پەیوەندیەکانت ناگەیەنێ بەڵام تاک کە توانای هەڵسەنگاندنی هەبوو توانای بەخۆداچوونەوەی هەبوو توانای ئیعادە نەزەری هەبوو بە پەیوەندیەکانیان لەگەڵ لەگەڵ هاوڕێکانیان بۆ مەگەر خوێندکاری زانکۆی ئێمە بە نموونە وەرمان گرتووە ئەگەر ئەم هەڵسەنگاندنەی هەبوو ئەم ئەم خوێندکارە تووشی کێشە نابێ گرفتەکانی کەمترە بن لە بۆ نموونە ئەگەر تۆ ئەم هەڵسەنگاندنەت نەبێ بە درێژای چوار ساڵی زانکۆ تۆ هەمیشە لە کێشابی لە قەیران نابی لە ناو پەیوەندەکاندا تووشی گرفتی کۆمەڵایە بیتەوە کۆمەڵایەتیە بیتەوە تووشی گرفتە بیتەوە لە مەجای خوێندن و پەرەدان بە ئاستە زانستیەکەتا بۆ چونکە تۆ لە کێشەیە چونکە ژیان ژیانکردن یان ڕاگرتنی باڵانسی ئەو پەیوەندیە پەیوەستە بە سروشتی ئەو پەیوەندیەوە کە تۆ دروست کردو لەگەڵ کەسانی بەرامبەرت ئەگەر ئەم پەیوەندی پەیوەندیەکی دروست بێ کەواتە گرفتی نییە کەواتە تۆ بەرامبەرەکەت کە هاوڕێکەتە هاوڕێکی کچە یان هاوڕێکی کوڕە ئەم هاندەرە بۆ پێشخستنی توانەکانی تۆ هاندەرە بۆ بەرزکردنەوەی ئاستی زانستی تۆ لە خوێندنەکەتا هاندەرە بۆ ئەوەی کە تۆ پەیوەندیەکی کۆمەڵایەتی و هاوڕێیەتی دروستت گرتووە بەڵام ئەگەر ئەم پەیوەندیە دروست نەبوو کە بەداخەوە بەشێک لە پەیوەندەکانی ئێمەوەیە چونکە تاک لە کۆمەڵگەی مەوەکوتم گەشەکردنەکەی گەشەکردنێکی دروست نیە و قۆناغەکانی گەشەکردنی دروستی نەبڕیەوە بەهانەی کە هەڵی گرتەوە بەهای دروست نین کاتێک کە ڕووبەڕووی کێشە بیتەوە پێویستی بە داخستن داخستنی دەرگاکان نییە بەسەر خۆتا پێویستی بە هەڵسەنگاندنە بە پێداچوونەوەی ئەسڵەن ڕێگاکە بۆ چارەسەرکردنی گفتوگۆیە دیالۆگ لە نێوان خۆت و هاوڕێکەتە ئەتوانی نەک دەرگاکە بەسەر خۆتا داخل پەیوەندەکەی لێ بپچڕی ئەتوانی ببیتە هۆکارێک بۆ چاککردنی بەرامبەرەکەشت بتوانی بۆ گۆڕانی بیرکردنەوە و گۆشەنیگاکانی بیرکردنەوەی هاوڕێکەشت کە لە بەرامبەر تۆ مامەڵەیەکی نادروستی کردووە قسەیەکی خراپی لەسەر تۆ لەسەر تۆ کردووە شتێکی وتووە کە لە تۆیا ئامادە نییە ئەو شتە یان هانی داوی بۆ ئەوەی کارێکی خراپ ئەنجام بدەی ئەسڵەن تۆ ئەگەر ئەتوانی لە ڕێگەی گفتوگۆوە ئەگەر ئەم ئینسانە ئینسانێکی هۆشیار بێ درکی بەمە کردبێ توانای هەڵسەنگاندن و قودرەی هەڵسەنگاندن ئەقڵی و فکرەکەی ئەوە نەبێ بتوانێ باش و خراپ لە یەک جیاکاتەوە ئەو درککردنەی هەبێ بێگومان ئەتوانی هاوڕێکەشی چاکاتەوە بێ تۆ هەوڵ بدەیت لە ڕێگەی دیالۆگ و گفتوگۆوە هەوڵ بدەیت بەرامبەرەکەشت چاک یان ئەسڵەن ئەم دیاردەیە بکەیتە دیاردەیە کە جێگای گفتوگۆ بێ لە بەشەکەتا سیمیناری لەسەر بکرێ هەوڵ بدرێت لە ڕێگەی بەشەوە بۆ نمونە ئەو چالاکیانە ڕێک بخرێت کە پەیوەندی بە گەشەپێدانی خودەوە هەیە یان ئەگەر ئینسان ئەم توانایی هەبێ ئەم ئەم قودرەی جیاکردنەوەی باش و خراپەی هەبێ پێویست ناکات دەرگاکان بەسەر خۆیان داخاوە پەیوەندیەکە ببچڕێ بەڵکو هەڵسەنگاندنەکە ئەوەیە کە تۆ هەوڵ بدەی ئەوانەی کە خراپە ڕووی داوە بیگۆڕی یان هەوڵ بدەی بەرامبەرەکەت قەناعەت پێ بکەی کە متمانەی بە توانەکانی تۆ هەبێ و متمانەی بە ئەو میکانیزمە هەبێ کە تۆ پێتە بۆ جیاکردنەوەی باش و خراپ و قەناعەتی پێ بکەی کە ئەوەی کە ئەو ئەنجامی داوە شتێکە خراپە ڕێگرە لە گەشەکردنی ئینسان، ڕێکردنە لە پێشکەوتنی ئینسان و ڕێگرە لەوەی کە پەیوەندیەکانمان بەردەوام بێ ئەتوانین لە ڕێگەی ئەوەی کە بۆ نمونە ئەو پەیامەی پێ بگەینە کە من ئەمەوێ لەگەڵ تۆیا بەردەوام بم هاوڕێتەکەیمان بەردەوام بێ کەواتە بەڵام کاک پشتیوان هاوڕێتی لە دروست ڕووی ئەمەیە هەڵسەنگاندنی خۆت ئەو لە شوێنی بەهانەی کە تۆ کارەکەت هەڵگرتووە لێرەدا تێڕوانینی کە چۆن کە دەور تۆ هاتە دەبینێت بۆ دیارە مەبەستی ئەو پرسیارەی من لەو ڕووەوەیە تۆ کە بۆ منە کارێک ئەنجام دەی تا چەند گرنگە توانە و لێهاتووی خۆت ئەنجام دەی یاخود لە دوای کارەکەتدا هەڵسەنگاندنێک بۆ خۆت بکەی ئەمڕۆ من کارەکەم چۆن ئەنجام دا دەکرێت ئەمانە لەبەرچاو بگیرێت لە چ کاتێکدا تاکێک پشت بە نەفیکردنی خودی خۆی ببەستێت واتە سڕینەوەی جۆرە کارێک بۆ نمونە بزانێت توانای ئەوەی نییە یاخود گرنگە ئامانجێک دابنێت. بەڵێ. پرۆسەی گەشەپێدانی خۆت دیاریکردنی ئامانج یەکێکە لە لە یەکێکە لە ڕەهەندە گرنگەکانی پرۆسەی گەشەپێدانی خۆت واتە تۆ وەکو باسمان کرد مادام لە ناو پەیوەندیای مادام شوێنی کارت هەیە کارەکەی لە ناو کۆمەڵگەیای لە تەنانەت لە خێزانیشا لە زانکۆ لە لە شوێنی کارەکەت تۆ بێگومان پێویستت بە ئامانجە ئەم ئامانجانەش میکانیزم و ڕێگەی خۆی هەیە بۆ گەیشتن بە ئامانجەکە و ئەبێ ئامادەش بی بۆ ئەوەی کە تۆ ڕووبەڕووی ئاستەنگە بیتەوە. ڕووبەڕووبوونەوەی ئاستەنگەکە بێگومان تۆ ئەکرێ لە پاڵ ئەمەشا بەشێکی تر لە پرۆسەی گەشەپێدانی خود وەکو باسم کرد یعنی دیاریکردنی کۆمەڵی میکانیزم و ڕێگەشە بۆ گەیشتن بەم ئامانجە تۆ بێگومان پرۆسەی هەڵسەنگاندن پرۆسەیەکە کە پێویستە ئینسان لە لەحزەیەکە دانیشە و بیری لێ بکاتەوە هەڵسەنگاندنەکە ئەگەر ئەگەر ئێمە کارمەندین مامۆستاین فەرمانبەرین لە جێگەی کارەکەی خۆمانە پێویستمان بە لەحزەیەکە بۆ بیرکردنەوە، بۆ بەخۆداچوونەوە، بۆ هەڵسەنگاندنی ئەوەی کە کردوومانە. نەک هەڵسەنگاندن تەنها پەیوەندی بە ڕابردووەوە نییە، ئەوەی کە ئەمڕۆ ئەنجامم دا و ڕۆشت. نەخێر، ئەسڵەن تۆ پێویستت بە هەڵسەنگاندنە بۆ ئەوەی سبەینێ ئەبێ چی بکەم. چونکە ئامانج لە ژیانا، ئامانج لە بوارێکی دیاریکراوە، لە کارێکا پرۆسەیەکی دوورمەودایە، پەیوەندی بە ئایندەوە هەیە، لە ئێستایا نییە. ئامانج هەمیشە پەیوەندی بە ئایندەوە هەیە کە مادام پەیوەندی بە ئایندەوە هەیە ڕێگا و میکانیزمی نوێ بە بەردەوامین ڕێگا و میکانیزمە نوێەکە چییە؟ کێشەکان ئەو گرفتانی کە ڕوبەڕوو دەبنەوە لە کۆمەلگای لە شوێنی کارەکە تا وات لێکەن تۆ پەنا ببیتە بەر ڕێگای گەیشتن بە ئامانجەکانت کەواتە پرۆسەی هەڵسەنگاندن یان بەخۆداچوونەوە کە بەشێکە لە گەشەپێدانی خود بەڵێ پێویستی بە کاتێکە بە لەحزەیەکە کە تۆ لە دوای لە دوای کارەکەت هەڵسەنگاندن بۆ ئەوەی کە ئەمڕۆ ئەنجامت داوە ئایا ئەوەی کە ئەمڕۆ ئەنجامت داوە جێگەی تەماحی تۆیە جێگەی ئەوەیە کە بتوانێت کارەکەت پێش بخات چونکە تۆ بێت چاوت لەوە بێ لە ئەنجامدانی کارەکەتا ڕۆژانە بۆ ئەوە نییە ئەدای کارێک بکەیت و تەواو. چۆن بتوانی لە کارەکەتا سەرکەوتن و پێشکەوتن بەدەست بێنی ئاخر پێشکەوتن ئەمە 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 گرنگی هەڵسەنگاندنی خودەکەیە هەڵسەنگاندنە بەردەوامەکەیە واتە بۆ ئەوەیە نەوەستی لە قۆناغێکە تەنها ڕۆبۆتی ئەدای کارێک نەکەی ڕۆژان و بڕۆیتەوە بۆ ماڵ بۆ ئەوە کاتێک کە دانیشی لە ماڵەوە چیم کرد ئەمڕۆ بێگومان ئەتەوێ سبەینێ باشتر پێشکەش کەی باشتر ئەنجام بدەی لە کەواتە ئەم لە کارەکەتا ڕەخنەگرتنە و لە خودی تاک بێگومان خۆیدا لە زووتر هەر ئەگەیتە ئەو زەمەنێکی ئامانجەی کە ئیدا بێت دیاریت یاخود کردووە. لە ڕوانگەی داهاتووەوە دەبێتە هۆی ڕوخێنەری ئەو تاکە خودی خۆی یاخود باشترکردنی خۆی؟ ببورە مەبەستت چی بوو؟ ڕەخنەگرتنی تاک لە خودی خۆیدا دەبێتە هۆی باشترکردنی تاکەکە خۆی لە داهاتوودا لە ڕوانگەی داهاتوودا یاخود دەبێتە هۆی ڕوخاندنی؟ بەڵێ پرۆسەی ڕەخنەکردنی خود یان هەر پرۆسەی ڕەخنە ڕەخنەکردن لە ڕاستیا پرۆسەیەکە لە قوڵایی هۆشیاری هۆشیاری ئینسانەوە دێ واتە ئەو ئینسانە کاتێک کە ڕەخناگرێ چ لە خودی خۆی یان لە کۆمەڵگە و لە دیاردەکانی ناو کۆمەڵگە دەرەنجامی درکردنی ئینسانە بە کێشەکان و بە خاڵە لاوازەکان و کەم و کوڕەکانی ئەو دیاردەیە کە بینێ پرۆسەی گەشەپێدانی خودیش ڕەخنەکردنی خود بەڵێ یەکێک لە ڕێگاکانی گەشەپێدانی خودە و یەکێک لەو میکانیزمانەیە کە وا لە تاکێکەکە وا لە ئینسانێکەکە لەو کایەی ژیانە کە کاری تیاکە پێش بکەوێت. ئینسان کە ڕەخنەی خود دەکات بێگومان کاتێک کە تۆ گەیشتوتە گەشتوتە قۆناغی ڕەخنەکردن کەواتە تۆ لە پێشتر قۆناغی دیاریکردنی کێشەکانت بڕیوە. واتە تۆ لە پێش دیاریکردنی گرفت و کێشەکانیش تۆ قۆناغی درککردنت بڕیوە بە کێشە و گرفتەکان کە ئەمە دەرەنجامی هۆشیارییە، دەرەنجامی ئەو قودرە و توانا عەقڵییە کە تاکێکەیەتی کە ئەمە خاڵێکی ئیجابییە لە ئینسانە چونکە ئینسان کە کاتێک کە توانای ڕەخنەکردنی هەیە کەواتە ئەم تاکەت خاوەن بیرکردنەوەیەکی پۆزەتیڤە خاوەن بیرکردنەوەیەکی پۆزەتیڤە بۆ پۆزەتیڤە لەبەرئەوەی وەکو باسم کرد درککردن بە کێشە دیاریکردنی کێشەکە و شێوازی چارەسەرکردنی کێشەکەشی درک پێکردووە کە ئەمە بێگومان یەکێکە لە ڕەهەندە گرنگەکانی گەشەپێدانی خود و پرۆسەی هەڵسەنگاندنی خود سەرکەوتووەکات. بەڵێ زۆر سپاس بۆ کاک پشتیوان حەمەسایی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بەشێکی ڕاستەوخۆ لە کەلارەوە لەگەڵمان بووی سپاس بۆ زانیارەکانت. ئەنا سپاس بۆ تۆ بۆ کاک.